دوای ڕوودانی کێشەیەک لەسەر زەوی وزار لە شارۆچکەی سەرچاوەی سەربەخەزایڕانی و هێرشکردنە سەر کارمەندانی شارەوانی پۆلیسی شارۆچکەکە بە چەک و بە شێوازی ناشرین لەلایەن ئەو کەسانەی کە خۆیان بە خاوەنی زەویەکە دەزانن. سەرۆکی شارەوانی و سەرجەم کارمەندانی شارەوانی سەرچاوە مانیان گرت و داواکارن کە تا کێشەی ئەو زەویانە چارەسەر نەکرێ ناچنەوە سەر کارەکانیان. بۆ نمونە یەکەم جار لە دوازدەی دوازدەی 2012 هێرشکرا سەر تابلۆی شارەوانی و سەرۆکی شارەوانی لە ناو کۆمەڵگەی فەرمانگەکان سوکایەتی زۆر بەبەر چاوی سەرجەم بەرپرسە ئیداری و ئەمنیەکانی قەزای ڕانیە بەسە سەرۆکی شارەوانی کرا، بەڵام هیچ زراعاتێک نەکرا. ساڵی ڕابردوو لەلایەن تیمێکی هونەری بەڕێبراتی نەخشەدارانی ئاوادانیەوە کە ڕووپێی پارێزگەکەرەکە لەلایەن هەروەها وڵاتی کە دوێنێ تەقەی لە کارمەندەکانمان کردووە، هێرشکرا سەریان و کارەکان پێ ڕاگیرا، بەڵام هیچ زراعاتێک نەکرا. دوای چەندین نووسراوە کە ئاراستەی لایانی پەیوەندی دارکرا لەلایەن چەند کەسانێکی کەوا لەسەر هەمان مڵک بە ناوی بوونی حەزانە وەکو نازام ئەندام پەرلەمانە مەسول ماڵبەندە لە ڕوو حیزبی ئەو حیزبانی کە خۆیان بە ئۆپۆزسیۆن دانن هەڕەشەی کێشەی کۆمەڵایەتی و بوونی چەکدار و کوشتن و بڕینمان لێکراوە. ئەگەر زراعاتی یاسایی بکەین کرابمان کردی تا وەکو ئێستا هیچ زراعاتێک نەکراوە. دوێنێ لەلایەن کە دوای تۆمارکردنی سکاڵا لەسەر ئەو سەرپێچی کارانەی لەسەر هەمان مڵک ئەنجام دران بەبەستی کەشفی هێڵکاری بۆ بەرزی سیاسەکە و درێژی و ڕووبەری سیاسەکە لە کاتی ئەنجامدانی ئەو کەشفەدا کە تیمی هونەری شارەوانیمان ئەندازیارەکان بوون لەگەڵ پۆلیسەکان لەلایەن هەروەها وڵاتی کە ئەو سەرپێچیانە و ئەو پێشلکارانی بەرامبەر ئێمە کردووە تەقە لە کارمەندەکان کراوە و لێیان دراوە سوکایەتی پێکراوە و چەندین قسەی ناشرینیان پێگوتراوە، بەڵێ مافی ئەوەشی بەخۆی داوە بە ناوی مەکتەبی سیاسی کە بۆی هەبێت هەر کاتی ئێمە ببینێت بە تایبەتی من و کارمەندەکان بمانکوژێت. بۆیە ئێمە هەڵوێستی خۆمان بۆ شوێ ڕادەگەین بڕیارماندا بە ڕاگرتنی سەرجەم مامەڵەکان و خزمەتگوزاریەکان تاوەکو ئەو دۆسەی ئەو مڵکە یەکلایی ئەبێتەوە بە ئیزراعاتی یاسایی لەگەڵ ئەوانەی ئەو پێشلکاریانە ئەنجام دەن. فەرمانی دادوەری دادگای بەرای حازیاوە چووین بۆ کەشفی مۆقعی هەرزێک کە تەزاوزی کراوەتە سەر بۆی قیاسەکەی وەرگرین و بۆ دادگا بینێرینەوە کە چوینەوە چوین دەستمان کرد بە ئیش لەوێ چەند کەسێک لە سارەیەک دابەزین و بە کلاشنکۆف تەقەیان لێکردین. دیارە تەقەکەش ئەوە نەبوو بەرز بێ یەکسەر ڕووی بەڕووی ئێمە بوو، ئێمەش تر بە ناچاری دەستمان هەڵگرت و هاتین و بەلایەن پێمان ئێمە بەس قەڵەممان پێ و چەکمان پێ نییە و ئەوجا جنێ و سوکایەتی زۆریان پێکردین لێ و ئیتر ئێمە هاتینەوە بۆ ئێرە چپێن. ئێمە داواکاری لە حکوومەت کە ئیزراعات پێویست بکەن. هەروەک سەرۆکی شارەوانی سەرچاوە باسی دەکات تا ئێستا چەندین جار بەو شێوەیە بێڕێزی و سوکایەتی بە شارەوانی و کارمەندانیان کراوە و هیچ لێپێچینەوەیەک لە سەرپێچی کاران نەکراوە. هەر لەم بارەیەشەوە بەڕێوەبەری ناحیەی سەرچاوەش هیوادارەکە لەگەڵ نوێنەری جوتیارانی خاوەن کێشە بگەنە ئەنجامێکی دڵخۆشکەر و ڕازیش نابن هیچ کەس و لایەنێک بێڕێزی بە کارمەندێکی حکوومەت بکات. خاوەنی داواکاریەکە دەتوانێت ئەگەر ئێمە قەدرمان لێکردووە بەلەدی قەدری لێکردووە لە مەحکەمە سکاڵای خۆی تۆمارکرد نەک پەلاماری ئەو کارمەندانە بدات. سەبارەت بە کێشەی جوتیارەکانیش دیارە من لەگەڵەوە داما ئیش بۆەوە بکەین کە چارەسەرێکی گونجاو بە جۆرێک کە جوتیارەکان زەرەرمەند دەبن و قەرەبەیەکی پێویست و قەرەبەیەکی گونجاو یان بکرێتەوە و بەو شێوەیە قانونەکە جێبەجێ بکرێت. هەر سەبارەت بەو گرفتەی زەوی وزاری شارۆچکەی سەرچاوە کە لە بنەڕەتیشدا مەڵکی حکوومەتە، سەرۆکی شارەوانی و کارمەندان داوا لە پارێزگاری سلێمانی و سەرپەرشتیاری ئیداری ڕاپەڕین و قایمخامی ڕانیە و بەڕێوەبەری ناحیەکە دەکەن کە هەموو لایەک گرفتی ئەو زەویە کێشە لەسەرانە چارەسەر بکەن تا لە داهاتوشدا ڕووداوی ناخۆش و نەخوازراوی لێ نەکەوێتەوە. سادی محەمەد، کەناڵی ڕاپەڕین، شارۆچکەی سەرچاوە.